شرکه گرکی عرفه شاری کرکوک روخندرا که گزارشتی لا بیری شوبینی رژیمی بحثی لناو چوده کرد. لو باروه اندامکی انجمنی پارزگای کرکوک رایگیان حلمتکا بمبستی نهشنی آسواری رژیمی لناو چوی بحث انجام درو با فرمانی پارزگاری کرکوک سرجم او پیکر و مونومنتان لا دبرین که رژیمی بحث با گورینی دیموگرافیای شارکو دروست کردنی کشی تایفی لنوان پیکاتکانی شارکا دروستی کرده بود. با فرمانی دکتر نظم الدین کریم پارێزگاری کەرکووک چوارشم شێرەکەی گەڕەشی عەرەفەی شارەکە روخێندرا. ئەویش لە چوارچێوەی هەڵمەتێکی ئیدارەی پارێزگای کەرکووک بۆ نێشتنی ئاسەواری ڕژێمی لە ناوچووی باس ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ئاشکرای دەکات هەڵمەتی لابردنی ئاسەوارەکانی باس بە فەرمانی دکتۆر نظم الدین کریم دەستی پێکردو بەردەوامیش دەبێت و سەرجەم ئەو پەیکەر و مۆنومێنتانەی لادەبرێن کە ڕژێمی باسی لە ناوچوو بۆ گۆڕینی دیموگرافیای شارەکە و دروستکردنی کێشەی تایفی دروستی کردبوون. و دیشی مەبەست دەو هەڵمەتە گێڕانەوەی ڕوو ڕاستەقینەی شارەکەیە کە ئەوی شاری ئاشتی و پێکەوە ژیانە. بەسەر بڕیاری جەنابی دکتۆر نەجم الدین پارێزگاری کەرکووک ئەو چوارشم شەرەی کە دانرا بوو ڕەمزی بەعس و ڕەمزی داگیرکردن و ڕەمزی هەندی هێزی نەتەوە پەرستی بوو لە شارەکە لابراتەمانەوە لە زمنی ئەو پلانایە بۆ پاکردنەوەی شارەکە لە هەموو ئاسەوارێکی نیزامەکەی پێشوو کە ویست بە زۆر بەسەر ئەم شارەیە تاعریب و هێماکانی بەعس و کۆمەڵی مەسائیل فەرز بکە تەمانەوە لە زمنی ئەو پلانایە کە جەنابی پارێزگا بڕیاری داوە بۆ پاکردنەوەی شار لە ئەو ناو هێمایانە و هەر شتێکی کە بێتە مای زندووکردنەوەی نەعەراتی تایفی و شۆڤێنیەت و سەپانی دەسەڵاتی باعسی پێشوو ئەوانە شاری لێ پاکرێتەوە لە زمنی ئەوانەیە بوو کە جەنابی پارێزگا دکتۆر نەجم الدین بڕیاریدا ئەو خێکەلانەیە ئەو شانی کە لەو بابەتانەیانەوە کە بە ناوی حەوتی نیسان و باعس و ئەوانەی کە بۆنی تایفێتی لێدێ لە شارەکەی وەکو هەیکل دروستکراون یاکو هێمە دانراون شاریان لێ پاکرێتانی و شارەکە شارێکی برایەتی و پێکەوە ژیانی هەمونەتەوەکان بێت. هاوڵاتیانی شاری کەرکووکیش سپاسی پارێزگاری کەرکووک دەکەن لە پایدەرکردنی ئەو فەرمانە. هاوکات داواکاریشن لەنە پەیوەندیدارەکان بازووترین کات هەرچی هێما و ئاسەواری بەحسی لە ناوچوو لە شارەکەدا هەیە لا بدرێن. من دەستخۆشی لە محافظە لە سەرجەم ئەو بەرپرسانی شاری کەرکووکەکەم کاڵساون بە دانانی بڕیارێک بۆ نەهێشتنی و ئاسەوارە کۆنانەی زەمانی بەحەز لە کەرکووکە. ئەمە خاڵێکی باشە بۆ نەهێشتنی ئەو ئاسەوارە کۆنانە لە پێشچاوی دایکانی شەهید لە پێشچاوی خەڵکی ئەم شارە بۆ سرینەوەی بە یەکجاری تاریبکردن. دەستخۆشی لەوا ناکەم کەوا ئەو چوارشم شێریان ڕوخان داواکاشم لەلایەن پەیوەندیدارەکان هیوادارین ئاسەواری حیزبی بەعس لە شارەکەمان نەمێنێ. زووترین کات ئەو دروشم و نیشانانە لادن کە لە شاری کەرکووکا دانرا و کە مۆرکی تاریبکردنی پێوە دیارە بۆ نمونە وەکو چوارشم شێرەکە جێگەی دەستخۆشیە کە لابران هەر لەبەر وەفایەک بۆ دایکی شەهیدان و ئەو پێشمەرگانەی کە لە سەنگەرەکانی کوردستانە شەهید. دەستخۆشیمان بۆ ئەو لایەن و پەیوەندیدارانەی کەسانی کە هەڵساون بەلابردنی ئاسەوارەکانی بەعس لە شاری کەرکووک وەک دیارە خەڵکی لە مێژە ئەم قاری لە دڵماوە من وە خۆمە گەنجێک زۆر زۆر خۆشحاڵم لە ڕادە بەدەر خۆشحاڵم بەلابردنی ئەم ئاسەوارانە و هیوادارم پەلەتر و چەندێ زووتر بێ هەرچی شتی تر کۆنی حکومەتی بەعسێ لابردێ. حزبی باعسی لە ناوچوو لە ساڵانی حکومڕانیدا بەمەبەستی گۆڕینی باری دیموگرافیا و دروستکردنی کێشەی تایفی لە نێوان پێکاتەکانی کەرکووکدا چەندین پەیکەر و مۆنۆمێتی دروستکرد کە گزارشتیان لە بیری شۆفێنی ئەو ڕژێمە لە گۆنراوە دەکرد لە ئێستاشدا بە فەرمانی دکتۆر نەجم الدین کریم هەڵمەتێک بۆ ناوبردن و سڕینەوەی ئاسەوارەکانی باس دەستی پێکرد. وەک هەنگاوی یەکەمیش چوارشم شێرەکەی گەڕەشی عەرەفەی شارەکە ڕوخێندرا و هەڵمەتەکەش بەردەوام دەبێت. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر نەجم